پارتی و یەکێتی بەخۆی نازانی مایە نمایە لۆ خۆی ژێریدا ئێ بابێ مەجکام دادەوە. ئێ بابێ کاکە دوو ئامۆزا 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 ئەو ئەو کۆبوونەوە کاتبا لاوێ. کۆبوونەوە نییە. پەرلەمان دانیشی. نا، کۆبوونەوە نییە. مام جەلال مەسعود. کردنی. سلام علیک. وەزیری ناوخۆ. مام جەلال مەسعود بارزانی بادانی ڕزمێ لە بۆیان بادانی شن برێ بابایی کوشما بە خۆمان خۆش بین. ئێ ئەو مەجەکانمان بدەنەوە خوا حافیز دەچی بەرشی. شاب دەرا دەرا ها شەرتان پێکردی دەرا شەرتان پێکردی ئەفوارتان هەموو شتان بەمە کرد هیچ نمامەمە نەکرد کاکە ڕزان هیچمان لەنگۆ ناوێ پێم ئەگمایە بێ ئەو مایە بێ خوا حافیز هەر وەدا دوو قسە کۆبوونەوە ناوێ کۆبوونەوەم ناوێ چکە ئەو کۆبوون بڕیارە بڕیار تەواو یعنی کۆبوونەوە نییە. ئەوە نما وەحد نما پێیان بێ باتت قەساب گوتی بەسە با پۆزمان لە سەرێ مەدەن ئەمەش خوامان هەیە ئەو رب العالمینە ئەکبەر واحد دەباتەوە عەلێ ئەکبەر واحد پێی بێ ئەو عەفنێ دوازای دەبتە چێ دەبتە سەرەتان لەناو هەناویان ئەو باقینی منە بەسە ئەوە خینی ئەوان ئاو بەسە زمانانەیە ژنەکانی خۆیان بڕۆ ها لێرە زێرا تا زێرە زێرە سەدام زێرە بەسە عەیبە ئەوە دەبەسە ئەوە دەسەلام یان بکە بەسە بخۆ داتنەوە خوا حافیز.